بینرانی خوشویستی برنامه کوملا و هەڵسوڕاوان و هاوڕێیانی هەڵسوڕا و دۆستان و دۆستدارانی کوملا ئەم کاتە و هەموو کاتێکتان باش. پێی خۆشحاڵم کە بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی تر لە برنامەکانی کوملا و هەڵسوڕاوان دێینەوە خزمەتان. هەروەکو ئاگادارن ئەم ساڵ سەرەڕای هەموو کێشە و گرفتەکانی ژیان و پرۆپاگەندای کۆماری ئیسلامی لە دژی ئەحزابی ئۆپۆزسیۆنی کورد و بڵاوبوونەوەی ڤیرۆسی کۆرۆنا ڕێزگرتن لە 26 ڕێبەندان واتە ڕۆژی کوملا لە ژمارەیەک شار و دێهات و ناوچە جۆراوجۆرەکانی کوردستان بەڕێوە چوو. بۆ کۆبەندی کردن و لێکدانەوەی ئەو بارودۆخە و ئەو ڕێڕەسمانەی تێیدا بەڕێوە چوو میوانداری هاوڕێی فەرهاد شەعبانی ئەندامی کمیتەی ناوەندی کۆمەڵا بین. سەرنشتانی بۆ بینینی ئەم توێژە ڕادەکێشین. هاوڕێی فەرهاد، سەرەتا بەخێراتنتان پێدەڵێم بۆ بەرنامەکەی خۆتان و زۆر سوپاس بۆ ئامادەبوونی شت لەم بەرنامەیە. زۆر سوپاس بۆ ئێوەی خۆشەویست هاوڕێی ئەمیر، ئەگەر ئیجازەم بدەیت بەر لەوە بچینە ناو ناوەرۆکی باسەکانمان سەبارەت بە ڕێوەچوونی ڕێوەڕەسمەکانی ڕۆژی کۆمەڵای ئەمساڵ. حەز ئەکەم لێرەوە جارێکی تر ڕێز و سوپاسی خۆم پێشکەشی هەموو ئەو کەسانەی بکەم کە ئەمساڵ لە بەڕێوەبردنی ڕێوەڕەسمەکانی ڕۆژی کۆمەڵا لە ژمارەیەک لە شار و دێهاتەکانی کوردستانە ئەرکیان و ئەستۆگرت زەحمەتیان کێشا و فیداکاریان کرد. زۆر سوپاس هاوڕێی فەرهاد. هاوڕێی فەرهاد، ڕێوەڕەسمەکان و ڕێزگرتن لە ڕۆژی کۆمەڵا و چالاکە تەبلیغیەکانی ئەمساڵ ببوونەی ڕۆژی کۆمەڵا لە چەهەلوو مەرجێکدا بەڕێوە چوو؟ ئەگەر بمەوێ ئەو هەلوو مەرجەی کە ڕێوەڕەسمەکانی ڕۆژی کۆمەڵێ ئەمساڵی تیا بەڕێوە چوو، ئاماژەی پێ بدەم هەم لە سەتحی سەراسەریە هەم لە کوردستانە دەکرێ چاویکی لێ بکەین. یەکەمەوەی کە هەمومان ئەزانین کە هەژاری، بێکاری، گرانی، نەبوونی ئەمنیەت و ئارامش لە کۆمەڵگای ئێرانە بەهۆی دەسەڵاتی ڕەشی کۆماری ئیسلامیەوە بە ئاستێکی غەیرە قابل قبول گەیشتووە. من ناڵێم کۆماری ئیسلامی توانیویەتی بە تەواوەتی خەڵک نائومێد ڕابگرێت لەو هەلوو مەرجەدا، چۆن ڕۆژانە شاهدی دەربڕینی ئیعتراز و ناڕەزایەتی خەڵکی کرێکار و زەحمەتکێش لە ئێرانە هەین. بە چەشنێکە لە ساڵی ڕابردوودا زیاتر لە 1500 مانگرتن و خۆپیشاندان بەڕێوە چووە کە بە ئێستایشەوە هەر درێژەی هەیە. بۆ نمونە، لە یەک مانگ و نیوی ڕابردوودا ئەوە شەشەمین ناڕەزایەتی دەربڕینی بازنشەستەگانی سازمانی تامینی ئیجتماعیە کە بۆ حەداقەل یەکێک لە داخوازیەکانیان هەمسانسازی حقوقەکانیان بەڕێوە چێت. ئەوە لە ئاستی سەراسەریە بە هەر لەو سەتحا باسی لەسەر بکەین. تا ئەو جێگەی کە تێتەوە بۆ ئەگەڕێتەوە بۆ کوردستان بە عام مەبەستما، ئەم هەژاری و بێکاری و فەقیری و گرانی و نەبوونی هەلی کار و ئەوانە بە دوو قات زیاترە لە باقی بەشەکانی تریێرە. ئەوە سیمای ئەمڕۆی معیشەتی خەڵکی کرێکار و زەحمەتکێشە لە ئێرانیش و لە کوردستانیش. لە کوردستان هەر لە سەرەتای نیوەی دووەمی دەیمانەوە بابزانین کۆماری ئیسلامی دەستی داوە بە چ ئیقداماتێکەوە. خۆ من ناڵێم هەر هەمووی لە بەرخاتری ئەوە بوو کە ڕێوەڕەسمەکانی ڕۆژی کۆمەڵا بەڕێوە نەچێت، وەک سیاسەت بەڕێوە برد. دەستی کرد بە گرتنی تێکۆشەرانی بواری کۆمەڵایەتی، مەدەنی، ژینگە پارێز و هەر کەسێک کە دەنگیتی ناڕەزایەتی لە دژی ئەم ڕژیمە دەربڕی بوو لەو لە دەیمانەوە تا ئێستایشی پێوە دیار بێت گیران و خرانە زیندانەکانەوە. دووهەم، سەرانی کۆماری ئیسلامی بەلایەنگرانی سپای پاسدارانەوە وەکو موحسنی ڕزایی، وەکو پەرویزی فەتاح، وەکو محەممەدی مخبر، هەمانە هەموویان ناسراون بۆ خەڵکی کوردستان و ئێران. بۆیە من ناڵێم چکارن ڕەئیسی، جەهانگیری، نەوبەخت بۆ ئاگاداری ئێوە بینەرانی ئەم بەرنامەیشە ڕۆژی شەممە دووی ئسفەند، یعنی ئەو شەمەی کە دێت جەهانگیری کە سەفەری کرد بوو بۆ کرماشان هەفتێ ڕابردوو دێ بۆ کوردستان، مەبەستم ئوستانی کوردستانە.
او السفري اوان مجموعه زور لا وعدي بيبنا ما وبري وتشون يعني دابا خلطي كردستان بما بستي ديالي كراو كايما لبرنامج كان داهاتوا حتما زورت للسريع شي سي لبهمن مان او دستيان كل ببلا كرنوي سريالك بناو روسهاي ابدي ك ام سريالات شي القسمتيا لقسمتي بيستوسي وتاسي ويكي تایبت با روداوکانی سالکانی 58 و 59 بولاوی کردستان سی هل لو روزانا مستندی کیان بلاو کردو بناوی لبی دومی تیخ که اساسا روی احزاب سیاسی بو اپوزیسیونی کرد کومالو دموکرات راستا کوماری اسلامی تا او جیگه که به ایمه حالا گره وكو كومالا ريخراوي كردستاني حزبي كومونيستي ايران هيچ شتيكيان بو اجيتاسيون كردن لعليه ما نبو بلام او لبيدو متيغا ما بستي دياري كراوي بشونا وبو سي شتيكا هشتا رنگا زور بلاو نبو بيتو من بلام بدليل اوه كروداوكاني كردستان بوردي تعقيبه كم او اشتان لخزمتا عرض كم درس شوي بيسو ششي بهمن روجي يكشما بيسو ششي بهمن سیمای استانی کردستان ابابلین تلویزیونی حکومت لە استانی کردستان و تو ویژگ بلاوکاتەوە لەگەڵ چوار کەس دو پاستاری کۆن پیاوکوش قاتل جنایتکار و دو کۆن بەکرێگیراوی کۆماری ئیسلامی ئەبێ جەعفەری و دانێتر کە ناسراون بۆ خەڵکی کردستان دروست شەوی 26 بەهمەن بە مناسبەتی چە؟ به مناسبت 11 بهمن سال روژی پیش پیکاتنی سازمان پیشمرگان مسلمان کرد اری که که بوی هینی تشو 26 بهمن با روژی 11 بهمن بلاوی ناکی توا اویش یان بلاو کرده و همو امکاران کرده بو اوی که بتوانن تأثیر کنه سر اراده جماوری خلقی کردستان و هیرش کنه سر مقاومتی 42 ساله خلقی کردستان برانبر با کومار اسلامی که با استایشی او به هشتا هر بردوامه روژی 22 بهمن همو اوانه که من عرضی کم لخدمت ایوا و بینرانی ام برنامه مستنده روژی 22 بهمن لشارکانی کردستان زیادتر و بهستر لباقی بشکانی تری ایران رژه متر سواران یعن لکردستان خستر ریگا هات ندروا مانور یانده گرکیان بو قدرتی کوماری اسلامی به خلق کردستان نشان بدن بلن ایما بهزینو همو او کارانه یعن کرد سر باقی همو امانه ایما لشرایطی که او رسمانه بریو چو که من دواتر توضیح دم که قیاسه که چه حجمه که بو بو چی و بو چون کراوانه توضیح دم بو او بو همو او کارانه کومار اسلامی کردی بو اوی که نشان بده کومار اسلامی بهیزه هیا ده صلاتی هیا لهمان حالا مجموعه کاری تری تحقیر که تحقیری خلقی کردستانی پیو دیار بو انجامیانده بۆ نمونە ئێمە گزارشمان بەدەست گەیشتووە لە گەڕەکی تفێنیەکان و تەرخانەوای مەریوانەوە کە عدەیەك پاسدار بە لیباسی شەخسیەوە هەڵبەتە وانەیان لە شوێنی تریش کرد بوو بەڵام لەو ڕۆژانە ڕۆیشتوون بانگی خەڵکیان کردووە ئەرێ کێ هەژارە با بێت بەستەیەکی پێ بدەین کتوویک ڕۆنی پێ بدەین کیسەیەک برنجی پێ بدەین اخکاکی گیان خەڵکی کوردستان ئەو هەموو داهاتەی هەیە ئەو هەموو منابع تەبیعیە لە کوردستان هەیە بۆ پارەکەی خۆیانە دزن و غارەتی ئەکەن و تێن لەوسەرەوە بەستەیەکی حمایەتی ئەدەن بەو خەڵکە و بەو جۆرە تەحقیریان ئەکەن هەموو ئەو کارانەیان کرد بە ئیزافەی ئەوە کۆرۆنایش لە کوردستان هەبوو زیاتر لە باقی بەشەکانی تری ئێران کۆماری ئیسلامی دروست استفادەی سیاسی لە بڵاوبوونەوەی ڤیرۆسی کۆرۆنای کرد بۆ ئەوەی کە خەڵک نائومید بکات خەڵک بێ ئاسۆ بکات خەڵک بترسێنێ لە داهاتوو بەڕێوەچوونی ڕێوەڕەسمەکانی ڕۆژی کۆمەڵی ئەمساڵ لە هەلومەرجێکی ئاوا بەڕێوەچوو زۆر باشە هەورەکەی ئێوە باسی هەلومەرجەکەتان کرد لو هلو مرجدا اصلا ريو رسمكاني روجي كومولا چون برا وشو ريو رسمكاني روجي كومولا من ليرا نتوانم ادعا بكم بلهم جماوري خلقي كردستان چون او شروا لقل كومالي اسلامي اگر وابلهم واقعينيا ادعايكي واقعينيا ادعايكي درستنيا بلام لا استيكا
مجموعه انسان ببی پیوندی لگل کوملیش بناو دوستان و دوستارانی کوملوا بریاریان ده که بچن امشرا میدیایو که کوماری اسلامی ویستی لگل ناوروکی خوراگری خلقی کردستان بکا یعنی لواقع اتوانم بلم بریوچونی مراسمکانی روژی کوملا لو آسته بو شکله با توجه با اوهل و مرجع بلاوبونوی ویروسی کرونا هجاری هولی کوماری اسلامی بو ناامید کردنی خلق بو دور کردنویان لأحزاب و سازمان های سیاسی دیگ انسان بریاریان دا کشاری اراده بکن لگل کوماری اسلامی نهیلن کوماری اسلامی و نشان بداد و واجب کرد که امرجیم رژیمی که کدت واند لکردستانه اراده خوی تحمیل بکه به جماوری خلقی کردستان من دیسان و دوپاتی کم و برای اوچونی مراسم کانی روزی کاملا برای اوچونی مراسمی که جماوری خلقی کردستان نبو بلام اراده مجموعه انسانی تکوشر مبارز خوراگر پیشرو مقاوم بو که پیامی کن بو کوماری اسلامی نرد اگر چی کوماری اسلامی اجازه نداد بهوی دیکتاتور بونی و بهوی مستبد بونی و بهوی او که سیاستی که دجمن کارانه برانبر به خلقی کردستان هیا ریو رسمکانی خلقی که باور یان پیه اقیده یان پیه حز اکن او ریو رسمانه لناو شارکان لناو میدانکان ل گرککان بریو بچی اوان اراده یان کرد به شکلی که تر بریو بند لشاری سنا آویر دا بشکره لحسناوه و بگره تا او سرکدیت و نورا فعالیتی تبلیغی بریو چو مراسمی روزی کومالا برگزار بو دیگ انسان رسمی دیان بخت کردوانی ریزکانی کومالا و حزبی کومونیستی ایرانیان لناو دلی او همو خفقانه لناو دلی او همو ترورو اشکنجا که انسان کان با یک دان اعلامی و بگرن ایان بن زندان جاری که تر لچاب دایه و بردیان سر شاخه کان با دوریا کوبو نوا شعاریان نوسی آوریان کرده و شعار نوسیان با خوش شاخه کان و گرتو فیلمیان لیه گرتو بلاویان کرده و نردیان با بلاو کرده نوا اول سنا مریوان سقز بانا دیهاتکانی کردستان جاورو کلاترزان همو اوانه با چند قات ام مراسمانه محوری مثلا سن مریوان همو او تابلوانه راهنمای لادیکان همو اوانه تراتی تبلیغی لیبلاو بو مراسمکان گیران اما به نتیجه بگرم او مراسمانه بو شکلا امسال برای اوچون جاری که تدوپات یکم اوه چه مراسم هایی که جماوری و گورن نبون همو کردستانی نگرته بر شماره اگل شهرو دهات و ناوچکانی کردستانی گرده بر برام نشانی دا که اراده ای که قوی هیا برام بر با برگری کردن لس تثبیت و جیکوتنی سیاستکانی کوماری اسلامی لکردستان که اما جلوه و سنبوله که بو اوی که خلقی کردستان با کوماری اسلامی هل روژی اولا و نیانو توه و اگر درفتی که بوچکیش پیابه چکوله درفتی که چکوله پیابه جاری که تر خلقی کردستان با کمال اسلامی نهی که زور گوره تر ارم که فراد براو چونی رای رسم مکان و رای زگفتنی روژی کمالا کلم آسته دا اماجدن پیدا چونی حالا سنگینن؟ من خوام شخصا ارزیابی و ارزیابیم و خوین نوا مصبته مصبت باو معنایه اگر تو بی چاوی لیب که سو پنجا کس گیراوه دستگاگل امنیتی کوماری اسلامی فشار و زختی کیان هنوه بو هر تیکو شره که دنگی کی نارضایتی لی بلاو ابیتوه لموسیقی دانه و بگره لهنرمنده و بگره لعدیبه و بگره لحل سوراوی کریکاری و بگره جینگ پارزه و بگره حل سوراوی بواری خبات بو برابری جنوبیا و بگره همو اوان فشاریان هینه و کوماری اسلامی معیشتی خلکی بگره و گانگرد و کوماری اسلامی لکردستان براستی تان پی بلم اوه که ایستا خلکی کردستان لباقی بشکانی تری ایران فقیر ترن سیاستی که آگاهانه یه
سیاستی آگاهانه با معنا هیچ سیاستیک، هیچ پروژیک، هیچ پلانیک با توسعی آبودی لکردستان للاین کومال اسلامی وجودی نیا لحالکا جرخانی توسعی آبودی لکردستان موجوده موجوده جرخانی آبودی کردستان منطقه که آودانه کشاورزی که اتوانی آودان بکیتو منابع معدنکانی اتوانی شتیتیا برام بری اتوانی صنایع زیردستیتیا درست بکی که هر او معادنه خوی انواع و اقسامی کارخانه لیه درست بکی دی کومار اسلامی اوانه ناکد دا کردستان معناکه اویا که آگاهانه یا جا من علم لمتني اوزاعيتي اوا لمتني ميليتاري زكردني كردستانا لمتني بريوچوني سياستي استراتيجي امنيتي پايدا لكردستانا مجموعي انسان ارادا كان بو كبرانبر بم رجيمه بيسنوا ناتواني تو ارزياب يكد مثبت نبي قيناكا دامني بريوچوني مراس مكان محدوده قيناكا تعدادي او كسانيك لبريو بردني مراس مكان بهوي ام ديكتاتوري وخفقانوا كحاكمي كد وكومار اسلامي بس الكردستانا كما زورنيا همو اوانا ولبا وجودي همو اوانا وقتك ام اراده أبيني ناتواني أرزيا بيكت مثبت نويت من نا إغراقكم نا مبالغاكم نا أموي خود فريبي بكم نا أو دوستانشكا أو زحماتيان كشاوا أوانيش توشي تواهم بن بلام لهمان كاتا ناتوانم بلم أو إرادة إرادهيكي محكم نبو أو إرادة إرادهيكي قوي نبو ومن شخصا أرزيا بي مثبتو جاري تيترش هربو بونوا دست خوشی کم ده همو دوستان و دوستانی کاملا و حزبی کمونیستی ایران بو برای بردنی او مراسمانه که امسال برای آنها. بله، که فرهاد از مونکانی برای چونی رو رسمکانی امسال روشی کاملا کامانن کبتوانی درسی لورگی؟ من الان نشان من ده که اراده وجودی هیا. باش، فرصتی تریش من لپیشه. فرصت من لپیشه. ایما استا خریک دو روشی تر واردی اسفند مانگمید. او روداوانه که لسفن ده ابی روبدن چین و کامانه چوارش مسئولی نوروز ایما لم اراده ده به درس ور بگرین بو اوی که او مراسمانه که ایتر حزبی نیا ریخراوی نیا به حزبی که سیاسی مربوط نیا راست ام حزب سیاسی کوملا اگر شانسو در فتح اکتر حل کوید چنه لدلی جماوری خلقی کردستانا جیگه هیا و او کاته بو من درکوید و تا استایشی بو من درکوتوه باو سی من گرتنوه که کوملا یکیک لفراخان دهنده اصلی کانی بوه جاری که تد درکوتوه که پیوندی بینی کوملا و جماوری خلقی کردستان چونه بلام ام ریو رسمانه که لپیش مانه ریو رسمی که کونی جماوری خلقی کردستانا که رزی ابی لی بگرین جا لم ارادن نواندنه که لم راس مکانی روژی کوملا دیت من ده بی درس ور بگرین آموز شکانی کوب کینه و بو اوی که چوار شمسوری و نوروزی که به هز و جماوری لکردستان بر ریو بوین مراس مکانی کومار اسلامی ده بی بایکوت بکین نه بی لو شوینا من ازانم کومار اسلامی تدارک بینید مثلا بو نمونه لشاریک وکو شاری سنا حتما او ورزشگاه آزادی شاری سنا عده انسانی بکری گیراوی سر با کومار اسلامی لسر و هول ادن که مراسمیک لجه ناوی نوروز ریک بخن لبر خاطر و مراسم سر با خوکان تحت شعاع قرار بدن ایما پچین برو اوی که ریو رسمی به هزی جماوری حقی خویش مانه نه خطای اکمان کرده نه خلاف اکمان کرده نوروز سنتی که دیر پای خلقی کردستانه او سنته ده بیر ریز لی بگرین جا من علم اگر درسیک هبو لیره ام درس فراوان تر بکین برین تری بکین بو اوی که بتوانی مراس مکانی نوروز بر چوارش مسئولی و نوروز به هستر بر ریو بوین ایم خومن بخواهونی او ریو رسمانه ازانی بلام دوامن لجماوری خلقی کردستان و یکا سنبولی مقاومت حل بجیرین سنبولی مقاومت بی کین با
نوروز و چوارشەمە سووری ببێ بە سەنگەرێک بۆ مبارزە بۆ ئازادکردنی زیندانیانی سیاسیمان، بۆ گیراوەکانمان، بۆ حەقی ئازادی بەیانمان لە کوردستانە، بۆ حەقی ئەوەی کە ژینگە پارێز بتوانێت بە ئاسانی خەبات بکا بۆ پاراستنی ژینگەی کوردستان، ڕێکخراوی مەدەنی حەقی بێت دفاع بکا لە حەقی جەماوەری خەڵکی کوردستان. ئا لەم نەوعە سمبولگە لە هەڵبژێرین، نە سمبولێکە زۆر بەدڵ نەبوو چەند ساڵانی ڕابردوو، بەڵام ئەوەی کە ئێمە یەکەین دەبێ نەورۆز بکەین بە نەورۆزی مقاومەت و خۆڕاگری بەرامبەر بە داگیرکردی کۆماری ئیسلامی. ئەگەر دەرسێک هەیە هالێرە و من هەل لێرەوە بە خەڵکی جەماوەری خەڵکی کوردستان ئەڵێم، داوایشیان دێکەم لە هەڵسوڕاوانی بزووتنەوە رادیکاڵە کۆمەڵایەتیەکان، مەدەنیەکان، ژینگە پارێز، هەڵسوڕاوانی بزووتنەوەی کاریگەری خۆتان ئامادە بکەن بۆ بەڕێوەبردنی مەراسمێکی گەورەی نەورۆزی ئیمساڵ کە مقاومەتی تێدا بێت، درێژەی ئەم مقاومەتە بێت. لێرە ئێرادەمان نوان لەوێ جەماوەر تێنە دەرەوە جارێکی تر بەرامبەر بە کۆماری ئیسلامی دەڵێن مقاومەتی ئێمە بەرامبەر بەم ڕژیمە بەردەوام. بەڵێ کاک فەراد، من بخۆم پرسیارێکم نییە، ئەگەر خۆتان نوکتەیەک هەیە کە باسان نەکردێت فەرمووا ماژێک بکەن. ئێمە نوکتەیەکە هەمەویشەوەیەکە ئێمە ئەچین بەرەوە ئەو ڕێوڕەسمانە، خۆشمانی لێ دوور ناگرین، خۆمان بە خاوەنی ئەزانین. هیوادارم بە یەکەوە لەگەڵ جەماوەری خەڵکی کوردستانە بتوانین مەراسمی نەورۆز و چوارشەمە سووری ئەم ساڵ بکەین بە سەنگەری خەبات لە دژی داگیرکاری کۆماری ئیسلامی. لە زۆر سپاس بۆ بەشداری لەم بەرنامەی خۆت کاک فەراد جوان. زۆر سپاس بۆ ئێوەش کە ئەو دەرفەتتان خولقان بۆ ئەوەی کە بە یەکەوە دابنیشین. زۆر سپاس هەر بشین. بەڵێ بینەرانی خۆشەویست، گەشتینە کۆتایی بەرنامەیەکی تر لە بەرنامەی کۆمەڵە و هەڵسوڕاوان. تا دیدارێکی تر و هەفتەیەکی تر هەر شاد و بەختەوەر بن. زەلووت کە یامانجی خۆم و بیرو مەباستم لە خەبات وازایم تا نەبینم سەرباستم بەرزەلووت کە یامانجی خۆم و بیرو مەباستم لە خەبات وازایم تا نەبینم سەرباستم منم ئەڵای سووری شۆڕەشینێ دا چاکینێ سووری شۆڕەشینێ دا چاکینێ من با چکی نژدم والا سورم سرودی آش نبود و رو بادش من اخیری رو بادش من اخیری
پش مرگی و شیارم رگه سختم لره چکید از بیری مشکم مجده دواروزی پیا مجده دواروزی پیا پش مرگی و شیارم رگه سختم لره چکید از بیری مشکم مجده دواروزی پیا مجده دواروزی پیا منم آلای منم آلای سوری سورشینه دا چکینی سوری سورشینه دا چکینی من با چکی لجیرم والا سورم سرودی آش نبونه و رو بادش من اخیری رو بادش من اخیری ساوتی نکانم ورن ببین با یگلش بیگشینی نوازیان دوائی بینی روزی را دوائی بینی روزی را ساوتی نکانم ورن ببین با یگلش بیگشینی نوازیان دوائی بینی روزی را دوائی بینی منم آلای سوری سوری شینی دا شاکینی سوری سوری شینی دا شاکینی من با چکیم لجیرم والا سورم سرودی آش نبونم رو بادش من اخینی رو بادش من اخینی رو بادش من اخینی